هنرمەند حەسەن شەریف بە گۆرانییەك پشتگیری لە ڕۆژئاوای کوردستان دەکات. سوێتی استرامبژایەک خوونەرمەندێک منێت بێ پەیامەکێ بگەهینێ بۆ گەلێ خۆ تایبەتی گەلێ ڕۆژئاوا بەری هەر تشتێکی ئەم بەژنا خولبەر وان شەهیدین قەهرەمان خولبەر گەلێ خۆت چەمینی ڕۆژئاوا گوا بە ماوەی شەش ڕۆژایە بێناوبەر دەولەتا ترکا بارباریا فاشست بە هەمی تەکنیکا خۆ بە هەمی هێز و شیانت خۆ لە گەل چەتە و دز و چەقەل و تاڵانزەر و کوژێرت خوا هێرشتکەنە سەر گەلی مە ڕۆژئاوای کوردستانی گەلی برا پەیاما مە ژ بۆ هەمی هونەرمەند ڕەوشەنبیر گەلی مە هەموو بەشین کوردستانی و یەک بگرن هەور و بە هەوار و گازیا مە یەک